رب العالمين، الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما. داواکارم خوای پەروەردگار ڕەحممان لێ بکا، موفەقمان بکات. خوای پەروەردگار لە تاوانەکانمان ببورێت، هەر دانیشتنێکمان، هەر دەقەیەک، هەر ساتێک کە بەسەری ئەبین. برا بەڕێزەکانم، بە پشتیوانی خوای پەروەردگار لەمڕۆوە ئەچینە خزمەت تەفسیرکردنی قورئانی پیرۆز بە ئیزنی خوای پەروەردگار، چونکە بەڕاستی بۆ ئەوەی کە شتێک بۆ قیامەتمان بنێرین لە پێش خۆمانەوە و بۆ ئەوەی شارەزایەکی کەم پەیا بکەین لە دینەکەمان لە قورئانی پیرۆز. خۆمانم کردە، خۆمانم کرد. بەڵێ، بەڵێ. خۆمان ئەڵوان کرد، بڵێ. بۆ ئەوەی کە کەمێ شارەزا بین، خوای پەروەردگار بیکاتە تۆشیەکی و شوە عەمەلیشی پێ بکەین. ئێمە لە ژیانمانە زۆر جار دانیشتنمان زۆر بەسەر بردە لە حەکایەتیکردن و لە قسەکردنی دنیایی بێسوود، کاتمان زۆر بەسەر بردە لە تەماشاکردنی فلیم، کاتمان زۆر بەسەر بردە لە گوێگردن لە هەواڵ، کاتمان زۆر بەسەر بردە بە یاریکردن، بە دۆمینەکردن، خوای گەورە پەناماندا بە زۆر شتی تر کە لە قیامەتا هەمووی پرسیارمان لێ ئەکرێ و پێویستە باجەکەی بدەین. با کەمێکیش هەفتەی 5 دقە، 10 دقە، چارەکێ لە ژیانمان، لە کاتەکەمان، لەو عومرەی خوای گەورە پێمانی بەسەر بردووە بینێرین بۆ میزانی حەسەناتمان. و ئەو فەرموودەی پێغەمبەری خوا بمانگرێتەوە صلی الله عليه وسلم، کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی من غدا إلى المسجد لا يريد إلا أن يتعلم خيرا أو يعلمه كان له كأجر حج تاما حجته. هەر کەسێ بچێ بۆ مزگەوت مەبەستی ئەوە بێ بڕوا فێری چاکەیە بێ، فێری خەیرێ بێ، یان فێری چاکەیە بکە، یعنی یان فێرخواز بێ یان مامۆستا بێ. ئەفەرمێ وەکو وایە پاداشتی حەجێکی بۆ هەیە، حەجێکی تەواو. یعنی هەر جارێک کە دانشین پاداشتی حەجێک، خێر حەجێکمان بۆ نووسرێ بە ئیزنی خوای پەروەردگار. جگە لەوەی کە فێری دینە بین، ئایەتێ فێرە بین، ئیسفادە ئەکەین. گەلێ لە ئێمە تەمەنمان وا ڕۆیشتووە ڕەنگە نەزانین قورئان بخوێنەوە، ڕەنگە تەفسیر کەمێ قورئان نەزانین، ئایەتێ نەزانین. و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی وما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسونه فيما بينهم إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله في من عنده. هیچ کەسانێ نییە، قەومێ نییە لە مزگەوتا دابنیشن مدارەسەی قورئان بکەن، قورئانەکەی خوای پەروەردگار بخوێنن، دەرزی شەرعی بخوێنن، وەکو ئەوەی ئێمە ئینشەڵام دانیشتنانە چوار شتیان بۆ هەیە. سەکینەت و ئارامی دائەبارێتە بانیانە کە ئەڕۆیتەوە چەنێ مرتاح بوویتە، چەنێ ئارام بوویتە. سەکینەت و ئارامی دائەبارێتە سەریانە و ڕەحمەتی خوای پەروەردگار باڵە کێشێ بە سەریانە، ڕەحمی خوای پەروەردگارەیان گرێتەوە ئینشەڵڵا. و مەلایکە دەوریانەدا، مەلایکە ئێستا لە دەورمانە بە ئیزنی خوای پەروەردگار. وذكرهم الله في من عنده، خوای پەروەردگار ناویانەیەنێ دانە بە دانە لە لای خۆی، لای مەلایکە نزیکەکانی. فڵانی کوڕی فڵان دانیشتووە لە گوێگردن لە تەفسیری قورئان، لە حەدیثی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەو بابەتانە. ئەمە پاداشتێکی گەورەیە و شەرەفێکی گەورەیە بۆ کەسەی کە لەم جۆرە دانیشتنانە ئامادە بێ بە ئیزنی خوای پەروەردگار. جگە لە فێربوونیش کە تۆ بۆ دنیای خۆتە، بۆ دینەکەی خۆتە ئیسفادەی چاک بکەی، ئەگەر هەر هەفتەی هیچ نەبێ سوودێک ببینی، کەلیمەیە فێربی بە ئیزنی خوای پەروەردگار زۆرەکە. ئێمەش بە ئیزنی خوا چینە خزمەت تەفسیری قورئان، قورئانی پیرۆز کە ئەو پەیامی خوایە، ئەو ڕیسالەی خوایە، ئەو نامەی خوایە کە واجبە لەسەرمان بزانین چییە. تو کەسێک نامەیەکت بۆ بنێرێ هەوڵ نادەی بزانی چییە، چی تیایە، چی تیا نییە. کەم تەرخەمی نییە کە بمریت نەزانی نامەکەی خوای پەروەردگار چی تیایە. ئەو شکاتی پێغەمبەری خوا ناتگرێتەوە صلی الله عليه وسلم کە لە ڕۆژی قیامەتا فەرمێت وقال الرسول یا ربی إن قوم اتخذوا هذا القرآن مهجورا. شکاتە با بۆ لای خوا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ ئەی خوایە قەومەکەم ئەم قورئانەیان واز دێهێنابوو. ئیتر وازهێنان بە خوێندنەوەی بێ، بە فێربوونی بێ، بە مودارەسەکردنی بێ، بە ڕقێ پێکردنی بێ بۆ خۆت، بۆ غەیری خۆت، بەکارهێنانی قورئان عەمەل پێکردنی بێ. ئەو قورئانە دابەزیوە پەیامی خوایە، نامەی خوایە، ئەبێ بزانین چی تیایە، ئەبێ بزانین چییە و چی نییە. ئەچینە خزمەت تەفسیری قورئان و تەفسیری قورئان هەڵەبژێرین. یەکێ لەو تەفسیر زۆر نووسراوەتەوە لەم بارەیەوە، لە کۆن و لە تازە تەفسیرێکی زۆر خزمەتێکی زۆر کراوە لە بواری تەفسیرە. تەفسیری موختصری تەفسیری ابن کەثیر، تەفسیری ابن کەثیرمان هەیە، ئیمامی ابن کەثیر ڕەزا و ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بێ هەستاوە بە تەفسیرکردنی قورئان، بەڵام هەستاون زانایان موختصریانەوە کردووە، پوختیانەوە کردە، موختصریان کردووەتەوە. لەو زانایانەی کە موختصری کردووەتەوە شێخ ئەحمەد شاکرە ڕەحمەتی خوای پەروەردگاری لێ بێ، یەکێکە لە زانایانی فەرموودەناس. ئەم تەفسیرەی پوختەوە کردە، ئەو فەرموودانەی دووبارەیە لای بردووە، ئەو بابەتانەی ئیسرائیلیاتە لای بردووە، ئەو حەدیسەی ضەعیفە دەری کردووە، پوختەوە بووە، ئاسانترە خوێندنەوەی، زووترە خوێندرێتەوە. بە ئیزنی خوای پەروەردگار ئەو تەفسیرە ئەخوێنینەوە، هەر کەسێک بۆی پەیا کرا بیهێنێ. مختصر تفسیر ابن کثیر ئیمام شێخ ئەحمەد شاکر، مختصر تفسیر ابن کثیر شێخ ئەحمەد شاکر، بە ئیزنی خوای پەروەردگار دەستی پێکەین. ئیمامی ابن کثیر لە تەفسیرەکەیا مەنهەجی وا بووە تەفسیری قورئانی بە چەند شێوەیەک کردووە. قورئان بە قورئان، قورئان بە قورئان، ئێمە بەم شێوەیە، یەعنی ئایەتێکەیە ئەیهێنینەوە، ئەم قورئانە هەندێکی ڕوونکەرەوەیە بۆ ئەوەی تر، ئایەتێکەیە ڕوون ئەم ئایەتە ئەکاتەوە، هەندێ ئایەتێ تەواوکەری یەکترن. بۆ نمونە باسی قسە و بەسەرهاتێکە، لێرە بەشێکی باس کردووە، بۆ نمونە پێغەمبەر نوح یان پێغەمبەر ئیبراهیم یان موسا لە سوڕەتێک باش باس بەشێکی کردووە، لە سوڕەتێ تر باس بەشەکەی تر کردووە. یان هەندێ ئایەت هەیە موتڵەقە، لە ئایەتێ تر تەقییدێکە، یان هەنێ ئایەت هەیە عامە، گشتییە، لە ئایەتێ تر تەخسیسێکە، بۆتی ڕوونەکاتەوە، مەبەستی ئەوەیە. قورئان بە قورئان واتە بەم شێوەیە ئایەتەکان ئەهێنێ لە یەکتری ئەیانگونجێنێ و تەفسیری یەکتریان بۆ کا، چونکە تو ناکرێ قورئان بەشێکی وەرگری و بەشێکی لێی گەڕی وازی لێ بێنی، ئەبێ هەموو قورئان وەرگری. دووەم، تەفسیری قورئان بە حەدیس، بە فەرموودەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، تفسیر القرآن بالسنە، بە سوننەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چۆن تەفسیری کەی، چونکە پێغەمبەری خوا قورئانی بە بەشێکی زۆر باش و بە تەواوەتی بۆمان ڕوونەوە کردووە. قورئانی سە بۆ نمونە سەیری کە لە قورئانە زۆربەی ئایەتەکانی موجمەلە، پوختە، بەڵام سوننە هاتە تەفسیلی پێداوە، ڕوونی کردووەتەوە. بۆ نمونە خوای گەورە لە قورئانا فەرمی واقیموا الصلاة وآتوا الزکاة، نوێژ کەن و زەکات دەن. لە قورئانا نەهاتە نوێژ بەیانی دوو ڕکاتە و نوێژ نیوەڕۆ چوارە و عەسر چوارە و مەغریب سێیە و عیشا چوارە. نوێژە سوننەتەکانی بۆمان دیاری نەکردووە. لە نوێژا چی بخوێنین، فاتیحا بخوێنین، تەحیات بخوێنین، ڕکوع چۆن بەرین، سجود چۆن بەرین، هیچی نەهاتە، بەس ئەفەرمێ نوێژ کە. زەکات بە هەمان شێوە، زەکاتی مانگا چەنێکە و مەڕ چەنێکە و ئاڵتون چەنێکە و پارە چەنێکە و دانەوێڵە چەنێکە، بەڵام سوننەت فەرموودە بۆمانی ڕوونۆ کردە، پێغەمبەری خوا چۆن نوێژی کردە، چۆن زەکاتی دەرکردە، چۆن فەرمانی کردە نوێژ کەن، هەموو شتەکانی تری دین بە هەمان شێوە، حەجە، ڕۆژووە، جیهادە، هەمووی، هەموو دین، تەفاسیلی ئەخلاقە کە باسی ئەخلاقی کردووە، هەمووی حەدیس هاتووە ڕوونی کردووەتەوە، بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی، الا انی اوتیت القرآن ومثله معه، ئاگەدار بن من لەگەڵ قورئانا هاوشێوەی قورئانم پێ دراوە کە حەدیسە، سوننەیە، هەردووکی بە وەحی دابەزیوە، قورئان بە وەحی دابەزیوە، حەدیس و فەرموودەش بە وەحی دابەزیوە، وما ينطق عن الهوی ان هو الا وحی یوحی، لە خۆیەوە هیچی نەوتووە لە هەوا و ئارەزووەوە، تەنها وەحی بووە بۆی دابەزیوە. وە خوای گەورە فەرموویەتی، وکذلک انزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیهم ولعلهم یتفکرون، ئێمە زیکرێکت بۆ دائەبەزێنین بۆ ئەوەی بۆیان ڕوونەوە بکەی چیان بۆ دابەزیوە، واتا باسی دابەزینی دوو شتەکە، زیکرێکت بۆ دابەزێنین بۆی بۆیان ڕوونەوە بکەی چیان بۆ دابەزیوە، کەواتە دوو شت دابەزیوە، قورئان، سوننە. وەکو ئەفەرمێ چی لە ئایەتەکەی سورەتی جومعە، يعلمهم الكتاب والحکمە، حیکمە یەعنی السنە، کتاب قورئانە، حیکمە سوننەیە. بۆیە یەعنی هەر فعلێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، هەر قەولێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕوونکەرەوەی قورئانە، قورئانمان بۆ تەفسیرەکە. کەواتە تەفسیری قورئان بە قورئان، تەفسیری قورئان بە سوننە، بە سوننە. ئیمامی شافعی لە ژێر ڕۆشنایی ئەم ئایەتەیە کە خوای گەورە فەرمێ انا انزلنا الیک الکتاب. وأنزلنا إليك الكتاب لتبين للناس ما نزل إليهم. ئەوە فەرمێ چی لە ئاەتەکەی سوورەتی نیسا؟ ئەفەرمێ كل ما حكم به رسول الله صلى الله عليه وسلم فهو مما فهمه من القرآن. هەر حوکمێ پێغەمبەری خوا دەری کردووە ئەوە لە فەهم و تێگەیشتنی بووە بۆ قورئان، تێگەیشتنی قورئانە پێغەمبەری خوا تەطبیقی کردووە. ئەمە دوو، قورئان بە قورئان، قورئان بە سوننە، قورئان بە ئەقوالی سەحابە، چونکە سەحابەکان ئامادەی دابەزینی کاتی قورئان بوون. ئەیان فەرموو سەحابەکان ئێمە دە ئایەتمان وەرەگرت نە ئەڕۆیشتین دەی ترمان وەرناگرت لە پێغەمبەری خوا هەتاوەکو نەمان زانیایە باش چیەکا و کردەوەشمان پێ کرد. ئەیانزانی لە کوێ دابەزیوە، کەی دابەزیوە، بۆ دابەزیوە، باسی چیەکا، هەموو تەفسیری قورئانیان زانیوە سەحابەکان، چونکە هەر کاتێ لە دەمی پێغەمبەری خوا هاتۆتە دەرەوە ئەمان وەریان گردووە و شارەزای مانا و واتاکەی بوونە. کەواتە ئەقوالی سەحابە زۆر موهیمە، بەتایبەتی عەبدوڵڵای کوڕی عەباس ابن عمی رسول اللە صلی اللە علیە وسلم، ابن عباس کە مفسری قورئانە، گەورەترین مفسری قورئان ابن عباسە لە صحابەکان، پێغەمبەری خوا دوعای بۆ کردووە، اللهم علمه التأویل وفقهه فی الدین، خوایە فێری تەفسیری قورئانی کەی. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دوعای بۆی کردووە و تێگەیشتووی کەی لە دینە. و لەگەڵ عەبدوڵای کوڕی مەسعود، عەبدوڵای کوڕی مەسعودیش بامان شێوە زۆر شارەزا بووە لە قورئانە، زۆر شارەزا بووە لە تەفسیری قورئانە، و باقی سەحابەی تریش، ئیمامی ئەبوبەکر، عومەر، عوثمان، ئیمامی عەلی دەستێکی باڵای هەیە ئیمامی عەلی لە تەفسیری قورئانە بە هەمان شێوە. بۆیە ئیمامی ابن کەثیر هاتووە زۆرجار ئەقوالی ئەمانە هێنێتەوە، تەفسیر المەئثور، تەفسیری ئەوان هێنێتەوە بزانم سەحابەکان چیان وتووە، ئەوان لە ئێمە شارەزاتر بوونە، ئەوان لە ئێمە تێگەیشتووتر بوونە. بۆیە دایم ئێمەی ئەهلی سوننە ئەڑێین چی؟ ئەڑێین چی؟ ئەڑێین قورئان سوننە. ئەلێرا وەستین؟ نە، ئەڑێین بە فەهمی پێشینی ئوممەت، فەهمی پێشین، تێگەیشتنی ئەوان چۆن بووە. یعنی زۆر کەسێ ئایەتە هێنێتەوە لەم بەڵگەیە، لەم سەردەمە، یعنی بۆ عەقیدەکەی خۆی، بۆ ئیشەکەی خۆی، بۆ عەمەلەکەی خۆی، بۆ داهێنانەکەی خۆی ئایەتە هێنێتەوە، حەدیث هێنێتەوە، بەڵام ئایەت پێشین وەکو تۆ تێگەیشتوون، وەکو تۆ تەطبیقیان کرد، نە، سەحابەکان شارەزاتر بوون لە تۆ، لە منیش، لە هەموو عولەمای ئەم سەردەمەش. بۆیە ئەو هینە زۆر مهمە. دووەم، ئەم سیانە بەڕاستی هیچمان بۆ نایەڵێتەوە ئیشەڵا. قورئان بە قورئان، قورئان بە سوننە، قورئان بە قەولی سەحابە. ئەگەر هەر دەست نەکەوت سێرەکەی ئەچن بۆ قەولی تابعین. تابعینەکانیش ئەم سەحابانە کۆمەڵێ تەلەبەی زۆریان هەبوو لە تابعین، وەکو مجاهید، وەکو سەعیدی کوڕی جوبەیر، وەکو حەسەنی بەسری و غەیری ئەوانیش تەلەبەیەکی زۆریان هەبوو لە تابعین، سەحابەکان لە دوای خۆیان جیان هێشتبوو. ئەگەر هەر نەبوو عمومی لغەی عەرەبی، قورئان بە چی زمانێ دابەزیوە؟ زمانی عەرەبی، بە زمانی عەرەبی تەفسیرەکەین ئەم وشەیە مانای چییە، ئەم وشەیە مانای چییە بە ئیزنی خوای پەروەردگار. بەڵام ئینسان لە خۆیەوە قورئان تەفسیر نەکا. زۆر جار هەڵەیەک باو هەیە لە ناو خەڵکیە، سێرەکەی خەڵک مقابلە ئەکەن ئەم ئایەتە معنای چییە، إن شانئك هو الأبتر معنای چییە، نازانم ئەمە ئایەتێ تری بۆ هێندە ئەمە معنای چییە. خەڵک لە خۆیەوە جوزافەن بە گۆترە قساکە هەتا تەئکید نەبی مانای ئەو ئایەتە چییە تەفسیری چییە، زۆر گوناحە لە خۆتەوە تەفسیر قورئان بڵێی بە مەزەنە، چونکە ماناکردنی کەلامی خوایە، بە ناوەی خواوە تو قسەت کرد، ئەوە قسەی خوایە، قسەی خوای گەورە بێ بە عیلمەوە تەفسیر کەی، نەک بە هەروە لە خۆتەوە. خەتەرێکی زۆر گەورەیە و یەکێک لە تاوانە گەورەکان هەر کەسێک لە خۆیەوە بەبێ عیلم قورئانی پیرۆز تەفسیر بکات، قورئانی پیرۆز تەفسیر بکات. و ئینشەڵا لەگەڵ تەفسیرکردنی قورئانە باسی مانای وشەکانەکەین. ئەم وشە هەیە، هەنێ وشە هەیە غەریبە، وشەکە باسەکەین و باسی سەبەب نزولەکەیەکەین، لەبەر چی ئەم ئایەتە دابەزیوە، بۆچی ئەم هەنێ ئایەتی هۆکاری هەیە دابەزیوە، هۆکارەکەی چییە بە ئیزنی خوای پەروەردگار بە گوێرەی توانامان و کاتەکەمان ئینشەڵا گرنگی پێ ئەدەین. لێرە بەسە ئینشەڵا هەموو شەوانی دووشەم لەسەر سێشەم، چوارشەم لەسەر پێنجشەم، ئەم دووشەوە دووشەم لەسەر سێشەم، چوارشەم لەسەر پێنجشەم. بارك الله فيكم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت استغفرك وأتوب إليك.